خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت. ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام ئەبین و ئەچینە لای تەوەری دووەمان. لە تەوەری دووەماندا ئەمڕۆ ڕۆژی جیهانی زەردەخەنەیە. جا گرنگە لەوەی کە ئێمە هەمیشە ئەو زەردەخەنەی و ئەو ڕۆخۆشە لەسەر دەموچاومانە هەبێت. ئەگەر هەندێک جار لەوانەیە بەهۆی هەر بارودۆخێکی ژیانەوە بێت، ئەگەر من کێشەیەکیشم هەبێت، با ئەو کێشەیەی کە من هەمە وا نەکات کە چواردەورەکەشم لەگەڵ خۆما گیرۆدەی ئەو کێشەیە بکەم. قەیچێکە با زەردەخەنەیەک لە منەوە، وەکوی کە ئێمە هەمیشە ئاماژە بەوە ئەکەین، هەمیشە کە ئەچیت بۆ شوێنێک بە سڵاوێکت بە زەردەخەنەیەکی خۆشەوە، لەوانەیە چواردەورەکەت ئەگەر ئەو ڕۆژە باری دەروونیشیان باش نەبێت، کێشەیەکیشیان هەبێ، وردە وردە وا بکەیت لەوەی کە تۆ ئێنێرجیەکیان بەیتێ، تۆ وزەیەکیان بەیتێ. ئینجا ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان وەربگرین، لەسەر زەردەخەنە و کاریگەریەکانی لەسەر ژیان و لەسەر سەرکەوتنەکانی ژیان و لەسەر دەروونی مرۆڤیش با میوانداری زۆر بەڕێز فەرمان فایەق توێژەری دەروونی. کاک فەرمان سڵاوت لێ بێت و بەخێر بێیت. بەیانی باش کاک فەرمان. بەیانی زۆر بەخێر بەڕێزتان بێیت. باش و سپاس بەیانی بۆ تۆ. بینەرانی کەناڵە بەڕێزەکەشتان باش. زۆر سەر سپاس. باش. زۆر ئەمڕۆ بەخێر بێیت. ڕۆژی جیهانی زەردەخەنەیە. سەرەتا با بزانین ئەم ڕۆژە لە چیەوە سەری هەڵداوە؟ بۆچی ڕۆژێک تایبەت کراوە بە ڕۆژی جیهانی زەردەخەنە؟ بەڵێ زۆر سپاس بۆ میوانداریەکەتان. سەرەتا وەکو هەموومان ئەزانین کە ئێمە لە ژیانا کە هەموو هەنگاوێک ئەنین پێویستەکە کە بە ئەکتیڤی و بە چالاکی هەنگاوەکانمان بنین و بۆ ئەم ئەکتیڤ و چالاکی ئێمە پێویستەکە کە ڕوویەکی خۆشمان هەبێت، ڕوویەکی گەشمان هەبێت، دایمەن زەردەخەنە لەسەر لێومان بێت و ببینە فاکتەرێکی کاریگەر لەسەر چواردەورەکانمان و بۆ ئەم مەبەستەش کە بیر لەوە کراوەتەوە ڕۆژێک دیاری بکرێت بە ڕۆژی جیهانی زەردەخەنە بۆ ئەوەی کە وەک خۆتان ئەزانن کە مرۆڤ هەم کارتێکەرە هەم کارلێکراوە، هەم کاریگەرە بێ بە کەسانی چواردەوری، هەم خۆشی ئەبێت بە کەسێکی کاریگەر بۆ کەسانی تر و لەسەر بەرمەبنای ئەم بابەتە بیر لەوە کراوەتەوە کە ئەم ڕۆژە دیاری بکرێت و بکرێتە ڕۆژێک بۆ ئەوەی کە وەکو ڕۆژە جیهانەکانی تر ڕۆژێک دیاری بکرێت بۆ زەردەخەنە. زۆر باشە کە ئێمە باسی زەردەخەناکەین هەمیشە باسی ئەو مرۆڤانەکەین کە هەمیشە دڵخۆشن، ئەو مرۆڤانەکەین کە هەمیشە بەخشندەن، هەمیشەش خەندە لەوانەوە بینی، هەمیشە خۆشی لەوانەوە بینی، ئەوانە ئەرێنی بیرەکەنەوە. یانی ئێمە لە کۆمەڵگای ئێمە تا چەند هەست بەوەکەین کە ئەو مۆنیەمان تیا نییە، هەست دەکەین دڵخۆشین، ئەزانین بارودۆخێکی نەگونجاو هەیە لەوانەیە زۆر کاریگەری لەسەر هەموومان بە گشتی بەجێشتبێ، بەس لەلایەنی دەروونیەوە ئێمە تا چەند کۆمەڵگایەکمان هەیە نامۆین بە پێکەنین، نامۆین بە زەردەخەنە، یاخۆ هەشمان بێ ڕێژەیەکی کەمە. زۆر ڕاستە. خۆی کۆمەڵێک هۆکار کارەکاتە سەر کەسەکان کە ئەبێتە هۆی ئەوەی کە خەمبار بن و نامۆ بن و ئەگەر بڵین ڕووگرژ بن لە مەوقیفەکانە. ئەمەش هەنێک لە هۆکارەکان لە دەرەوەی دەسەڵاتی مرۆڤەکە خۆیەتی و کۆمەڵگەکە و بارودۆخەکە و ژینگەکە وای لێکات. بەڵام گرنگ ئەوەیە لەناو ئەم ناڕەحەتیەیە تۆ کەسێکی گەشبین بیت، کەسێک بی کە هەوڵ بەیت کە هەمیشە تەشجیع بیت بۆ چواردەورەکەت و ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە کەسانی تریش بە هەمان شێوە گەشبین و تەئسیرت ئەبێت لەسەر کەسانی بۆ نمونە لە خۆت بچووکتر، ها گەورە ئاوبڕێژێ بچووک پێی تێ ئەخات، ئەمەش خوشک و برای لە خۆت بچووکتر، کەسانی چواردەورت و مناڵەکانت کە ئەمەش دوایی تەئسیر ئەکاتە سەر ئەوەی کە لە کۆمەڵگایە کەسانێکی گەشبینمان هەبێت. بەڵام ئەوەی کە گرنگە بۆ ئەوەی کە ئێمە گەشبینی و ڕووخۆشی ببێت بە بەشێک لە کەسایەتیمان پێویستەکە هەدەفی یەکەم کە ئێمە ئەوەیە ئامانجمان هەبێت. کەسانی ئامانجدار ئەو کەسانەن کە هەمیشە گەشبینن، کە کەمتر موتەئسیرە بن بەو شتانەی کە ناڕەحەتی و ناخۆشیانەی کە لە چواردەوریانە ڕوو ئەیات و دایمەن point of reference ێکیان هەیە بۆ شتەکان، کردویانە بە خاڵ و بە سەرچاوەیەک هەنگاوە نێن بەرەو ڕووی و هیچ کام لە بەربەستەکان ناڕەحەتیان ناکات، بەردەوام گەشبینە بن. وە یەکێکی تر لەو هۆکارانەی کە ئێمە گەشبینی بکەینە ئەوەی کە ببێتە بەشێک لە کەسایەتیمان ئەوەیە کە هەمیشە هاوڕێیەتی کەسانی گەشبین و بیر پۆزەتیڤ بکەین، وەک لەوەی کەسانێک کە لە چواردەورمان بن هەمیشە نێگەتیڤەکان باس کەن، هەمیشە ناڕەحەتیەکانی وڵات و چواردەور و ڕۆژانە کە چی ڕوو ئەیات هەمیشە بیر لە بابەتە مەنفیەکان بکەنەوە، بە پێچەوانەوە لەگەڵ کەسانێک هەڵسوکەوت بکەین کە دایمەن پۆزەتیڤن وەیان ئەوەی کە ئێمە ئەو چالاکیانە ئەنجام بین کە پێیان دڵخۆشە بین و بۆ نمونە گوێگرتن لە مۆسیقایە، کتێب خوێندنەوەی کە پێمان خۆشە وەیان سەیرکردنی فلیمێکی کۆمیدی یان ئەوەی کە ئەو فیلمی کە خۆمان دڵمان پێی خۆش ئەبێت و ئەمانە هەمووی واکات کە ڕووخۆشی و زەردەخەنە ببێت بە بەشێک لە کەسایەتیمان و ڕەنگدانەوەی هەبێت لە هەموو لەسەر هەموو کار و چالاکیەکان کە لەو ڕۆژەیا ئەنجامی ئەدەین. زۆر باشە هەمیشە وتراوە لەوەی کە مرۆڤەکان خاوەن کەسایەتیەکی جیاوازن دەی خۆ ئەگەر هەمووی کەسایەتی وەکو یەک بوایە ئێمەش لەم ژیانەیا بەردەوام نەئەبووین و ژیانێک نەئەبوو بەڵام لەگەڵ ئەوەیا لەوانەیە هەندێک جار لەگەڵ ئەو کەسایەتیە جیاوازانەیا بەڵام قسەی کۆمەڵگە وازی لێ نایەنێت بۆیە کەسێکی ڕووخۆشە هەمیشە دەم بە زەردەخەنەیە هەمیشە شتەکان بە ئاسانی وەرەگرێت هەمیشە پۆزەتیڤانە هەمیشە ئەرێنیانە بیرەکاتەوە بەڵام لە بەرامبەرەوە کۆمەڵگە چی پێ ئەڵێت؟ لەوەی کە کەسێکە هیچ شتێکی بە خەیاڵا نایەت، کەسێکە هەرچیەک بێت ئەم بە پێکەنینەکەی بە زەردەخەنەکەی وەکو وابێ کە هیچ ڕووی نایابێت. هەندێ جار ئەمە وردە وردە وای لێ ئەکات کاری تێکات لەوەی کە ئیتر شتەکان بە قورسی وەربگرێت ئەگەر لەبەر خۆشی نەبێت لەبەرئەوەی کە کۆمەڵگا ئیتر ئەم قسەیەی پێ نەڵێت. کەواتە توانین بڵێین کۆمەڵگاش کاریگەری هەیە لەسەر کەسانی دیکە؟ بە دڵنیاییەوە کۆمەڵگا یەکێکە لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی ئەوەی کەسەکان یا گەشبین بن یا ڕەشبین بن، بەڵام ئەمەش ئەکەوێتە سەر ئەوەی کە ئەو کەسە خۆی چەندێک موتەئسیرە بە کۆمەڵگاکە خۆی چەندێک ڕەبتە بەو کۆمەڵگایەوە و ئەگەر ببینە هۆی ئەوەی کە کەسانێک لە چواردەورمانە گەشبین بن ئەوەتا ئێمە تەئسیری خۆمان خستۆتە سەر کۆمەڵگەکە بە پێچەوانەوە نەکەوتوینەتە ژێر کاریگەری کەسانێکی ترەوە هەرچەنە ڕێژەکەی کەم بێت هەرچەنە ڕێژەکەی زۆر بێت یا بە پێچەوانەوە گرنگ ئەوەیە تۆ فاکتەری خێر بیت و عاملی خێر و زەردەخەنە بیت و ئەوەشمان لەبیر نەچێ ئێمە 95% بەرەو سەری کۆمەڵگەکەمان کۆمەڵگەیەکی موسوڵمانەوە هەموومان متەسیرین بە ئەو بابەتانی کە لە ئاینەوە پێمان گەیشتووە یەکێک لە حەدیسەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە فەرمێت تبسمک كوجه اخیک صدقە زەردەخەنەیە بخەیتە سەر لێوی برا موسڵمانەکەت خێرە وە تۆ عاملی ئەوە بی کە زەردەخەنە بخەیتە سەر کۆمەڵگەکەت وە کەسانێک کە بۆ نمونە لە بەرە جیاوازەکانە ئیشەکەن لە بواری کۆمیدیا ئیشەکەن خۆ کەسانی دیارمان هەیە کە لە ناو ئەم هەموو ناڕەحەتی بۆ نمونە کە کۆمەڵگاکەمانی دیایە بوونەتە هۆی ئەوەی زەردەخەنە بکەوێتە ناو ماڵەکانەوە بوونەتە هۆی زەردەخەنە بکەوێتە سەر کەسانی چواردەوریان لە کاتێکا تۆ مادەیەکت نییە بیبەخشیت لە کاتێکا کە تۆ بۆ نمونە شتێکت نیە بیبەخشی بەرامبەر ئەتوانی زەردەخەنە ببەخشی بە کەسانی چواردەورت ئەتوانی بەهۆی زەردەخەنەیەکەوە هاوکاریان بیت لە کۆمەڵێ ناڕەحەتی یان لایەنی کەم پارتێکی ڕۆژەکەیان بە دڵخۆشی بەڕێوەبەر. زۆر باشە زۆر کات دەڵێین لەناو کۆمەڵگایە کۆمەڵێک کەس هەن زۆر کۆمەڵایەتین هەر حەزەکەی لەگەڵیان دابنیشی یانی کە خۆشیان قسەو بۆ کەن ئەڵێ ئەی توخوا ئەم ژیانە گەر سێ چوار قسەی خۆش نەکەین و تۆزێ پێ نەکەنی چۆن بەڕێی بکەین یانی هەمیشە لەناو کۆمەڵگای ئێمە ئەم بابەتە قسەی لەسەر ئەکرێ ئەو کەسانەی کە هەمیشە ئەیانەوێت تۆ لە هەر بارودۆخێکا بی بۆ چەند ساتێک هەر دڵخۆش بیت ئەم کەسانە لەناو کۆمەڵگایە تا چەند کاریگەریان هەیە لەسەر ئەوەی کە خۆیان ویژدانیان زۆر مورتاحن و کاریگەریش لەسەر چواردەورەکەیان بەجێ ئەهێڵن تا چەند گرنگە گەر خۆم دڵخۆشیەکم هەبوو مەبەستە سەرەکیەکەی من ئەوەیە بۆ خۆم نەبێت تەنیا با هەست هەوڵ بەم بیەم بە تۆش گوت ناتوانم من ئەوە بیەمە دەستێ بەڵام ئەتوانم ڕوویەکی خۆشت پێشکەش کەم و ئەتوانم بە ڕوویەکی خۆشەوە سڵاوێکت لێ بکەم و ئەتوانم بە کە زانی بارودۆخە ناتەواوە ئەتوانم بە زمانێک قسەو لەگەڵ کەم کە تۆزێ لەو بارودۆخە دەرکەم تا چەند گرنگە ئەم ڕۆحیەتەمان تیا بێت؟ خۆی کاک سەرکۆ زۆر زۆر گرنگە کە ئێمە ئەو کاتانەی کە دڵخۆشیەکمان هەیە share ی بکەین لەگەڵ کەسانی چواردەورمانە و مەرج نییە کەسانی بۆ نمونە کە دڵخۆشن دایمە یان ئەو کەسانەی کە زەردەخەنە ئەبەخشنەوە لە ناخی خۆیانە کەسانێک بن کە دڵیان خۆش بێ بەڵام ڕووخۆشە لەگەڵ تۆیا ئەمە هەنێک جار تەفسیر ئەکرێ بەوەی کە ئەو کەسە چەنێک بەهێزە بۆ زاڵبوون بەسەر ئەو کێشانەی کە لە چواردەوریشیا هەیە لە بەهێزی خۆیەتی کە ئەم ڕووخۆشیەک ئەیا بە تۆ ئەبێ بە تەشجیع بۆ تۆ ئەبێ بە هاوکار و یارمەتیدەر بۆ تۆ بۆی کە هەنگاویەکانی ئەو ڕۆژەت کە لەو بوار و چالاکیە کە هەتە بە باشی بڕۆیتە پێشەوە یان بە دروستی هەنگاوەکانت بنێی. و هەر لە لای خۆی دڵخۆشەکەی خۆی نایەڵێتەوە و بۆ تۆشی share ئەکات ئەیەوێت تۆش هاوبەش و هاوکاری بیت و ئەمەش کاریگەری ئەبێت لەسەر کەسانی چواردەور و لە ماڵێکا لە بەینی هاوسەرەکانا لە نێوان خوشک و براکانا لە نێوان ئەو کەسانەی کە لە شوێنێکا لە فەرمانگەیەکا ئیشەکەن لە ئۆفیسێکا بەیەکەوەن ئەبن بە تەشجیع بۆ یەک و دائیمەن ئەو کەسانەی کە ڕووخۆشن یان ئەو کەسانی کە زەردەخەنە لەسەر لێویانە کەسانێکن کە ڕەزیل نین لە دەموچاویانە یانی شتەکان لە لای خۆیان ناهێڵنەوە ئەیانەوێت کەسانی چواردەوریشیان زەردەخەنە لەسەر لێوان بێت کە ئەمەش بوو باوەڕکە ئەبین بە تەشجیع بۆ یەکتر ئەبین بەوەی کە هەموومان بەیەکەوە بەرەو سەرکەوتن هەنگاو بنێین لەو بوارەیە کە ئیشی تیاکەین. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێین لەوەی کە چکە لەوەی کە ئێمە لە face مانە لە دەموچاومانە هەمیشە زەردەخەنەیەکمان هەبێت. ئەم زەردەخەنەیە نەجا کاریگەری نیە لەوەی کە من ئەم زمانە زبرەشم واز لێ بێنم هەمیشە بە زمانێکی سۆز و خۆشەویستی و بە زمانێکی نەرم مامەڵە بکەم ئەگەر وەکو خۆت ئاماژەت پێ کرد ئەگەر ئەمە چ لە شوێنی کارەکە بێت لە ناو خێزانا بێت لە ناوەندە پەروەردەییەکانا بێت لەوانەیە هەندێ جار ئێمە وەکو بەڕێوەبەری کارەکان ئەگەر داوایەک لە کارمەندەکانی بکات لەوانەیە هەندێ جار ئەگەر بە زمانە نەرمەکە بێت بە شێوازێکی زەردەخەنە لەسەر دەموچاوی بێت لەوانەیە باشتر کارەکانی وەربگرێت وەک لەوەی کە کەسێک بێت هەمیشە بە زمانێکی زبر بە دەموچاوێکەوانێ هەمیشە گرژومۆم بێ داوای شتێک بکات ئەمایان تا چەند کاریگەری هەیە؟ بە دڵنیایەوە زۆر تەئسیری هەبێت لەسەر کەسانی چواردەور وە یەکێک لەو فاکتەرانەی کە کاریگەری هەیە لەسەر ئەو کەسانەی کە تۆ قەرارە مەعلوماتێکیان بەیتێ کە تۆ مامۆستایەکیت و پێ ئەتەوێ مەعلومات بەی بە خوێندکارەکانت کە تۆ مدیرێکی بەڕێوبەرێکی لە شوێنەکە ئەتەوێ مەعلومات و زانیاری بەی بە کارمەندەکانت تاوەکو مەعلوماتەکەت بە ڕووخۆشی و بە زەردەخەنەوە پێشکەشی ئامادەبووان پێشکەشی خوێندکارەکان پێشکەشی کارمەندەکان بکەی زیاتر ئیستیجابەیان ئەبێت ئەوانیش بۆ وەرگرتنی ئەو مەعلوماتەوە بێزار نابن لە گوێگرتن لێت چی لەوەی تۆ گوێ لە کەسێک بگری کە بە ڕووخۆشی و زەردەخەنەوە شتێکت پێ ئەڵێ یا هەوڵەیە فێرت کا یا لەوەی کە بە گرژومۆنیەوە فێرت کا وە ئەگەر ئامادەش بی لەو شوێنە ئەگەر کەسەکە بە گرژومۆنی بابەتەکە باس کا مامۆساکە بە ناڕەحەتی بابەتەکە باس کا بە گرژومۆنی بابەتەکە باس کا خوێندکارەکان ئیسفادەیەکی وای لێ ناکەن وە هەمیشە ئەو مامۆسایانە خۆشەویسترن لای خوێندکارەکان کە ڕوویان خۆشە کە بە زەردەخەنەوە مەعلوماتەکە دەدەن هەرچەنە کاتێکی زیاتریش بەرێ بابەتی وانەکەیان یا دەرسەکەیان لە ناوەندێکی پەروەردەییە یان ئەو مدیرە لەو شوێنی خۆیان چەنە کاتێکی زیاتر بەرێ بە پێشکەش کردنی مەعلوماتەکانی بەڵام هەر دڵخۆشن ئەو ئەو کارمەندانی لەلای ئیشەکەن هەر ئەیانەوێت زیاتر لەگەڵیا بن و مەعلوماتی زیاتری لێ وەربگرن ئەمەش هەمووی تەئسیری زەردەخەنەیە تەئسیری ڕووخۆشیە وە لەبیرمان نەچێت لەلایەنی تەندروستیشەوە زەردەخەنە و ڕووخۆشی کاریگەری هەیە لەسەر کەسەکە خۆی چونکە ئەو کاتێک کە تۆ ڕووخۆشی کاتێ زەردەخەنە ئەکەیت مێشک ئیعازەیە کە جەستە هۆرمۆنی سیرۆتۆنین بڕێژە کە ئەمەش فاکتەرێکە بۆ دڵخۆشی کە فاکتەرێکە بۆی کە فشاری خوێن لەسەر جەستە کەم بێتەوە کە ئەمەش لە لایەنە تەندروستیەکەوە ئیسفادە بۆ کەسەکە خۆشی هەیە بێجگە لەوەی کە تۆ دڵخۆشیەک و زەردەخەنەیەکیش ئەخەیتە سەر لێوی کەسانی بەرامبەرت. زۆر باشە ئێستا لە هەموو جیهانا کار لەسەر گفتوگۆ کردن ئەکرێ بۆ ڕێگا چارەسەرەکان یانی تەنانەت بەڕێزتان لەوانەیە باشتر ئاگادار بن لە گرفتە دەروونیەکانیشا یانی چەندین ڕێگا گیراوەتە بەر کە دوورکەونەوە لە دەرمان دوورکەونەوە لەوەی کە بە گفتوگۆ کێشەکان ئەو کەسانەی کە گرفتی دەروونی هەتا قسە بکا شتەکان هەڵڕێژێ بارودۆخی ئاسایی ترە بێتەوە جا جل لەوەی تۆ بێیتە ناو کەسانی ئاسایی کە گفتوگۆ کرێ ئەم گفتوگۆیە هونەری تیایە زۆر جار وای لێکەی تۆ گفتوگۆکە ئەمەنە شیرینەکەی وەکو خۆت باسیەکەی ئەمەنە بە چێژ و خۆشیەوە باسیەکەی ئەوەی بەرامبەرت چەنیشی پێ بچێ بێزار نابێت ئێمەش کۆمەڵگایەکین لە خوا بەزیابێ زۆر کۆمەڵایەتین زۆر تێکەڵین دانیشتنمان زۆر خۆشە بۆ قسەی خۆش و بۆ تێکەڵ بوون هەندێک کەسمان هەیە گۆشەگیرن مامۆستا ئێمە وەکو تاکەکان ئیتر لە ناو خێزانەکەمانا بێ لە شوێنی کارەکەمانا بێ، لە ناو شوێنێکا بێ کە بەرکەوتنمان هەیە بەیەکەوە، شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەم کەسانەیا بێ چۆن بێ؟ ئایا ئەتوانین ئێمە لە ڕێگەی پێکەنین و قسە خۆشەکانمانەوە ئەم کەسە بێنینە سەر ئەو ڕێچکەی کە خۆمان ئەمانەوێت؟ زۆر ڕاستە کاک سەرکۆ، بە دڵنیاییەوە زەردەخەنە و ڕووخۆشی وەک دکتۆر بەختیار باسەکا کۆدی کردنەوەی هەموو ئەو کەسانەیە کە ئەیانەوێت یان ناڕەحەتیەکانی خۆیان لابەرن و نازانێ بە چ شێوەیەک ئەو ناڕەحەتیە بۆ تۆ باس کا تۆ ئەتوانی بە زەردەخەنە و ڕووخۆشیەک ئەو کەسە بۆ نمونە بکەیتەوە لە گفتوگۆکانیا بۆ ئەوەی ناخی خۆی بۆ تۆ هەڵبڕێژێ و زۆربەی ناڕەحەتیەکانی ئەم ڕۆژەی کۆمەڵگا و لە تەسەورەکەم لە هەموو کۆمەڵگاکانیشە بە هەمان شێوەیە بەڵام ئەوەیە کۆمەڵگەکانی تر ڕەنگە کراوەتر بن ڕەنگە بەلایەن و ئاساییتر بێ زوو ناخی خۆیان بکەنەوە بۆ کەسەکان هەرچەنە ئەمە لە کەسێک بۆ کەسێکی ترە گۆڕێ بەڵام هەرچەند ئێمە بە ڕووخۆشی بە زەردەخەنەوە لەگەڵ کەسەکەیا بدوێین و هەوڵ بەین ناڕەحەتی و خەمەکانی لە دڵیا بۆ ئێمە هەڵڕێژێ بە تەئشیری و فشارە دەروونیەکانی لەسەر کەمترە بێتەوە و ئەبێنە هۆی ئەوەی کە ئەو کەسەش هەست بە مورتاحی بکات ڕەنگە کەسێک یان دەرچەیەکی نەبووبێت بۆ ئەوەی کە ئەو خەمانەی خۆی باس کا و ئەو گرفتەی خۆی باس کا و دائیمەن چەپاندوێتی لە ناخی خۆیا و دائیمەن هێشتوێتیەوە لە ناخی خۆیا ئەمەش تەئسیری خراپ ئەکاتە سەر خۆی و کەسانی چواردەوریشی تۆ ببینە ئەگەر بۆ نموونە بوخارێک ئەگەر ئەو مەنفەزەی نەبێت کە هەواکە دەرکات ئەتەقێت و ئەو کەسەش پێویستی بە مەنفەزێکە بۆ ئەوەی ناڕەحەتیەکانی ناخی خۆی دەرکا و ئێمە ئەگەر بتوانین بە زەردەخەنەیەک بە ڕووخۆشیەک بە پێکەنینێکەوە لەگەڵیا گفتوگۆکەمان دەست پێ بکەین و گفتوگۆ بکەین و ئەو کەسەش ناخی خۆی بۆ ئێمە هەڵەڕێژێ و لەو خەم و ناڕەحەتیەی دڵی ڕزگاری. ئاسانکاری ئەبێت و لایەنی کەم ئەبینە بە بەشێک لە چارەسەری ئەو کەسە. وە بیرمان نەچێت زەردەخەنە مەڵحەمی زۆر لە برینەکانە و ڕووخۆشی کلیلی چارەسەرکردنی زۆر لە ناڕەحەتیەکانە بەتایبەت لە نێوان هاوسەراندا، بەتایبەت لە نێوان کوڕ و کچ و دایک و باوکەکاندا، بەتایبەت لە نێوان مدیر و کارمەندەکانە، لە نێوان هاوڕێکانیشا بەتایبەت. زۆر جار لە هاوڕێکمان ناڕەحەت و دڵگران ئەبین، سەیرەکەین ئەو بە زەردەخەنەیەکەوە یەت بۆ لامان، یان چایەکت پێشکەشەکا، قاوەیەکت پێشکەشەکا بە ڕووخۆشی زەردەخەنەیەکەوە ئاوێکەکا بە ئاگرەکەیا و هەموو شتێک کۆتایی پێ. زۆر باشە جا ئێمە لەوانەیە قسەیەکە بێ کەم تا زۆر گوێمان لەم قسەیە بووبێت لەوەی هەمیشە وتراوە وەی کە خاوەن کەسایەتێکی بەرز بیت پێویستە لەوەی کە هەمیشە کەسێک بی گرژ و مۆم بیت هەمیشە کەسێک بی کەم پێ کەم پێ بکەنی و هەندێ جاری زمانە زبرەکە بەکار بێنی ئەتوانین بڵێین ئەم گرژ و مۆنیە یەکسانە بۆی لەوەی کە من خاوەن کەسایەتێکی بەرز بم یەک ئەم دوانە یەکسانن بۆی کە خاوەن کەسایەتێکی بەرزی پێویستە کەسێک بی پێنەکەنی کەسێک بی قسەی خۆش نەکەی کەسێک بی لەناو کۆمەڵگایە کراوە نەبیت. بە تەواوەتی بە پێچەوانەی ئەو بابەتەوەیە ڕەنگە ئێمە یان بیستبێتمان یان کەسانێک هەبێت لە چواردەورمان کە بەو شێوەی بیرکەنەوە بەڵام من بە دڵنیایەوە پێ دەڵێم کە ئەمە وەک ئەوە نییە کە کەسەکە خۆی بیری لێکاتەوە هیچ کاتێک گرژی و مۆنی و و ئەوەی کە ناڕەحەتیەک لەسەر دەموچاو دەرکەوێت نابێت بەوەی کە تۆ کەسایەتیەکی بەرزت هەیە بەعەکسەوە دڵخۆشی و ڕووخۆشی و زەردەخەنەکردن بۆ کەسانی چواردەور هەم بۆ خۆت ئیسفادەی هەیە و کەسایەتیەکی ڕووخۆش ئەبیت و دواتر پێی ئەناسرێیت و هەم بۆ کەسانی چواردەوریش ئەبیت بە تەشجیع لە نێوان کەسەکانە و بیرمان نەچێ یەکێک لەو کەسانی کە زۆر باس لە دەروونزانی ئەرێنیەکە و بەراوردێکە بە دەروونزانی نەرێنی و بیرکردنەوە ئەرێنی و نەرێنەکان بە یەک بەراورد دەکا مارتن سلیگمانە کە زۆر زۆر گرنگی بۆ بابەتە داوە و ئەمەش بە ڕوونی کە برایان ترەیسی لە کتێبی ئەو کەسەی کە بۆقەکەی قوتدا لە لاپەڕەی 233 زۆر بە ڕوونی باسی سێ تایبەتمەندیەکە کە مارتن سلیگمان باسی کردو ئەویش ئەوەیە کە کەسە گەشبینەکان ئەو کەسانەن کە هەمیشە شتەکان بە بەشێک بۆ نمونە ناڕەحەتیەکان و کێشەکان کە تووشیانە بێت بە بەشێک لە ناڕەحەتیەکانی ڕۆژەکەیان دانێن نەک ئەوەی تەسیر بکاتە سەر هەموو ڕۆژەکەی بۆ نمونە ئەگەر هاوسەرێک لە ماڵەوە لەگەڵ خێزانەکەی تووش ناڕەحەتێک بۆ ئەم ناڕەحەتیە ناگوێزێتەوە بۆ شوێنی کارەکەی وەکو پارتێک سەیرێکە و ئەگەر مدیرێک لە شوێنی کارەکەی تووشی ناڕەحەتێک بۆ لەگەڵ کارمەندێکیان کێشەیەکی بۆ دروست بووە ئەم ناڕەحەتیە ناگوێزێتەوە بۆ ماڵەکەشی لە ماڵەکەشی لەگەڵ ماڵ و مناڵ و هاوسەرەکەشیا هەم ناڕەحەتیە share بکە و یەکێکی تر لە تایبەتمەندی کەسە ئەرێنیەکان ئەوەیە کە هەمیشە کێشە و ناڕەحەتیەکان بە شتێکی کاتیە زانن بۆیە دایمە ڕووخۆشن دایمە لێو بەخەندەن ئەزانن ئەم شتە کۆتایی پێیەت کاتێکە ناڕەحەتیەکە بەشێکە لە ڕۆژەکەیت و و تەواوە بێ و هەموو ئەو کەسانەشی کە ڕووخۆشن بە دڵنیاییەوە کەسانێکن کە تەندروستترن، کەسانێکن کە هەمیشە تەشجیعن بۆ چواردەورەکەیان، کەسانێکن کە ئیسفادەیان لێ ئەکرێت لە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە چ لەو ڕووەوە کە ببنە هۆی ئەوەی عاملێکی خێر بن لە نێوان خۆیان و هاوڕێ و هاوسەر و کەسوکارەکەشیان. مامۆستا زۆر کات ئەبینین کەسانی نمونەشمان هەیە لەوانەیە لە ناخەوە کەسێک بێ زۆر داڕوخابێ یاخود کەموکوڕیکی هەبێ لە بابەتێکا بەڵام بە ڕووکەش ئەیبینی هەمیشە ئەو ماسکەی بۆ تۆ بەکارێنێ کە تۆ بێزار نەکات یان پێکەنینێکە بە باوکێکە لە ماڵێکا لەوانەیە نەبوونی وای کردبێ نەتوانێت بە پێی پێویست شت بۆ مناڵەکانی دەن بەڵام زمانە شیرینی و پێکەنینەکەی وای کردووە کە برسێتیان بیر بچێتەوە یاخۆ بە شتێکی کەم ڕازی بن یانی ئەمانەش کەسانی نمونەن یانی هەمیشە پێکەنین و قسەیەکی خۆش وای کردووە کە کۆمەڵە گرفت دوور بکەوێتەوە لەو خێزانە هەندێک کەشمانەیە تر لەوەی کە ژەمێ خواردن نیە کێشەیەک دروست ئەکا لەوانەیە جیابوونەوەشی تیا ڕووبات ئێمە چۆن بتوانین ئەو کەسە نمونانە یانی لەناو کۆمەڵگەیا بە چاوێکی ڕێزەوە سێریان کەین یانی بە چاوێکەوە سێریان نەکەین ئەڵێین تۆ سێری کە هیچی نییە و هەر هەمیشە دەمیشی بە پێکەنینە و لە هەموو شوێنێ پێکەنێت و نازانم چی یانی نەبینە ئەوەی کە جارێکی تر بیان ڕوخێنین نمونەشمان هەیە لەوەی کە یانی ئێستا چارلی چاپلن کە ئەکتەرێکی زۆر زۆر بەناوبانگە کە نامە بۆ کچەکەی ئەنێرێ بۆ جیراڵدین ئەڵێ من هەموو جیهان بە من پێکەنێت بەڵام نازانن لە ناخەوە من چیم تیایە یانی چۆن بتوانین ئەم کەسە نمونانە زیا بکەین؟ خۆی ئەوە ئەکەوێتە سەر ئاستی تێگەشتنی ئێمە بۆ کەسایەتیەکان، ئەکەوێتە سەر خوێندنەوەی ئێمە بۆ کەسایەتیەکان، ئەکەوێتە سەر خوێندنەوەی کە خۆشمان هەر بۆ خۆمان. ئەمە پێ وترێ خود کە چ تۆ چ لەو چۆن لەو کەسە ئەڕوانیت و کەسەکان چۆن لە خۆشیان ئەڕوانن. ئەو کەسە بەڵێ خەمبارە، بەڵێ لە دڵیا کۆمەڵێک ناڕەحەتی هەڵگرتووە، بەڵێ ئەو باوکە کۆمەڵێک ئازار و ناڕەحەتی هەیە کە ڕەنگە لە کارەکەی کۆمەڵێک مشکلەی بۆ دروست ببێ، ڕەنگە تووشی کۆمەڵێک لایەنی مادی و لە ڕووی ئابوورییەوە کۆمەڵێک مشکلەی تری بۆ دروست بێ، بەڵام سەیرەکەی بەرەو ڕووی هاوسەرەکەیا ڕوویەکی خۆشی هەیە، بەرەو ڕووی مناڵەکانی ڕوویەکی خۆشی هەیە، دایمە زەردەخەنەیە. ئەمەش عەرزم کردی کە مرۆڤ کەسێکە کە. کارلێکراو و کارتێکەریش ئەبێت، ئەمەش کەسانی چواردەوری سوود لەم کەسە ئەبینن، ئەبنە هۆی ئەوەی کە مناڵەکەشی هەمان شێوە دووبارە کاتەوە، ئەبێتە هۆی ئەوەی چواردەورەکەشی نەفسی شت دووبارە کاتەوە، خۆ ئەو مناڵەی کە لەو ماڵەیە و ئەو کەسە باوکێتی، سبەینێ ئەمیش ماڵی ئەبێت، سبەینێ ئەمیش هاوسەری ئەبێت، سبەینێ ئەمیش کەسانێکی تر لە چواردەوریا بن، بە نەفسی ئەم کەسە مامەڵە ئەکەن، بەڵام تێگەیشتنی ئێمە بۆ کەسەکانی چواردەورمان دەور ئەبینێ، ئایا من چۆن لە چارلی چاپلین تێیەگەم؟ ئایا من ئەمەوێت نموونەی ئەو بم؟ ئایا من ئەوەکەم بە نموونەی باڵا بۆ خۆم؟ ئایا من ئەو کەسە بە کەسێکی سەرکەوتوو و کەسێکی تێگەیشتوو ئەزانم لە بوارەکەیا یان بە پێچەوانەکەیەتی؟ ئەوە بینینی کەسەکانە بڕیارەدا لەسەر ئەوەی هەڵوێستی ئەو کەسە چۆنە نەک ئەوەی کە من ببمە هۆی ئەوەی کە بڵاوکردنەوەی قسەیەک لەسەر ئەوەی کەسێک کە هەم خۆی خەمبارە و ڕووخۆشیە بە کەسانی تر من بە کەسێکی بڵێم کاکە ئەم کەسە لەو بارەشایە و سەیری کە چۆن پێ ئەکەنێ بەڵکو بە لایەنێکا سەیری کەم کە ئەم کەسە کەسێکی active ە ئەم کەسە کەسێکە کە ناڕەحەتیەکان نەبوونەتە هۆی ئەوەی کە دڵخۆش نەبێ ئەم کەسە دڵخۆشیەکانی بەسەر ناڕەحەتیەکانیا زاڵە و کەسێکی زۆر بەهێزە و ئەتوانێ لە ناو جەرگەی ناڕەحەتیەکانا دڵخۆش بێت و بێتە عاملی خێر ببێتەوەی زەردەخەنە بخاتە سەر کەسانی چواردەوری. زۆر باشە وەک ئەوەی بەڕێزت کە پسپۆڕەکەت لە بواری توێژەری دەروونیدایە ئەتوانین بڵێین هەندێک کەس هەیە لە ناو هاوڕێکانیان کەسێکی زۆر ڕووخۆشە بەڵام لە ناو خێزانەکەیا وانە یاخود دەتوانین بڵێین بە پێچەوانەوە هەندێک کەس هەیە لە ماڵەوە کەسێکی زۆر ڕووخۆشە دەم بەسەر دەخنێ بەڵام کاتێک کە ئەچێتە دەرەوە ئەمە ڕێک پێچەوانەی کەسایەتی خۆیەتی لە ماڵەوە پێچەوانەکەی بڵێن ئەم کەسانە بۆچی ئاوان بۆچی ئەتوانین بڵێن کە دوو کەسایەتی جیاوازیان هەیە چ لە ماڵەوە بێت چ لە دەرەوە بێت؟ سەیرکە خانم شتەکان وەکو ئەوەیە کە تۆ لە چ مەوقیفێکا ئەو هەڵوێستە ئەنوێنی، ڕەنگە ئەو مەوقیفەی کە لە ماڵەوە بۆت دروست بووە یان لە شوێنی کارەکەت بۆ دروست بووە تەواو جیاواز بێ لەو مەوقیفەی کە لەگەڵ هاوڕێکانتای و بە پێچەوانەشەوە ڕەنگە ئەو مەوقیفەی لەگەڵ هاوڕێکانتای تەواو جیاواز بێ لە ماڵەوە. بە هەردوو بارەکەمان هەیە کەسانێکمان هەیە لە ماڵەوە دڵخۆشە لە دەرەوە خەمبارە، کەسانێکمان هەیە لە دەرەوە دڵخۆشە و لە ماڵەوە خەمبارە. ئافەرین بۆ ئەو هاوسەرانەی کە کارێک ئەکەن کە هەمیشە هاوسەرەکەی لە دەرەوە حەزکا بگەڕێتەوە ماڵەوە، حەزکا بگەڕێتەوە ناو لای خێزانەکەی، حەزکا بگەڕێتەوە ناو ماڵ و مناڵەکەی، بۆ؟ چونکە لەوێ دڵخۆشە، حەزکا لە خۆشترین مەوقیفەکانی دەرەوە دیسانەوە بگەڕێتەوە بۆ ماڵەوە، چونکە ماڵەوەی خۆشترین شوێنی ئەوە، بگەڕێتەوە بۆ ئەو شوێنەی کە دڵی لێی مورتاحە، نەک حەزکا لە ماڵەوە بێت بڕواتە دەرەوە. کە هەردوو نەوعە کەسایەتیەکەمان هەیە، کەسانێکمان هەن کە لە ماڵەوەن حەزەکەن دایمە بڕۆنە دەرەوە، کەسانێکیشمان هەن کە لە دەرەوەن حەزەکەن دایم بگەڕێتەوە ماڵەوە. ئەمەش ئەکەوێتە سەرەوەی کە زیرەکیمان هەبێت بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو شتانە. ئێمە بابەتێکمان هەیە پێی وترێ زیرەکی هەڵچوونی، چۆن مامەڵە بکەین لە لەگەڵ ئەو مەوقیفە هەڵچوونیانە، چ زەردەخەنە، چ ڕووخۆشی، چ پێکەنین، چ گریان، ئەمانە هەمووی هەڵچوونن لەناو لەناو دەروونناسییەوە. پێناسە کراون بەوەی کە ئەمانە بەشێکن لە زیرەکی هەڵچوونی و ئەو کەسە زیرەکە کە لەناو ناڕەحەتیەکانی ماڵەوەیا بتوانێت کە زەردەخەنەیەک دروست کا ئاوێ بکا بە ئاگری شەڕ و ناڕەحەتی و گرژیەکانەوە یان لەناو هاوڕێکانیا بە هەمان شێوە ئەو زیرەکی هەڵچوونەی هەبێت کەشەکان بگۆڕێ ببێتە هۆی ئەوەی کە ئەو مەوقیفە لە هەڵوێستێکی ناخۆشەوە بگۆڕێ بۆ هەڵوێستێکی خۆش کە ئەمەیە زیرەکی هەڵچوونی کە باسی ئەکرێت و زاڵبوونە بەسەر ئەو مەوقیفانەی کە بوونەتە هۆی ئەوەی کە کەسەکان گرژ و مۆنن لە چواردەوریانا یان لەو هەڵوێستە کۆمەڵایەتیەیە. بۆیە ئێمە کەسەکان ئەگەر ببینین کەسێکی زیرەکن لە کۆنترۆڵکردنی هەرچوونەکانیانە، ئەمانە کەسانێکن کە ئەبنە هۆی ئەوەی کە بەردەوام کەسانی چواردەورینشیان دڵخۆشکەن و ببنە هۆی ئەوەی کە زەردەخەنە بخەنە سەر لێوی کەسانی چواردەوریان و هەموو ئەو کەسانەشی کە ماسکیان لە دەموچاوایە، ئەو کەسانەی کە لە شوێنێکا ڕەنگە خۆی ناڕەحەت بێ، ڕەنگە خۆی ئازارێک لە دڵیا بێ، ڕەنگە خۆی مشکیلە و کێشەیەکی تووش بووبێ لە هاتنیا بۆ شوێنی کارەکەی، لە ماڵەوەیا بۆ شوێنی کارەکەی یان بە پێچەوانە لە شوێنی کارەکەی بۆ ماڵەوە، کەسانێکن کە ئەتوانین بڵێین بەهێزن لە کۆنترۆڵکردنی زیرەکییەکانیانە کە زیرەکی هەڵچوونییە، ئەو کێشەیە ناگوازێتەوە بۆ شوێنێکی تر، هەر لەو مەوقیفەیا وەکو خۆی ئەیهێڵێتەوە هەوڵی چارەسەرکردنی. زۆر باشە ئێمە یەک گرفتی کەشمان هەیە لەناو کۆمەڵگای خۆمانا هەمیشە ئەو کاتانەی کە ئەمانەوێت دڵخۆش بین یاخو بەدوای خۆشبەختیا بگەڕێین یان ئەمانەوێت چەند ساتێک لەگەڵ ئەوەی کە بارودۆخێکی نەگونجاومان هەیە بەڵام بچینە دڵخۆشیەوە ئەگەڕێین بۆ کەسانەی کە هەمیشە خۆشمانەوێن و لەگەڵ ئەوانە ئەڵێین مورتاحین کاتێکی خۆش بەسەر ئەبەین تا چەند گرنگە بۆ نمونە ئەگەر من بە تۆ دڵخۆش بووم بە کەمی نەزانم داوا لە تۆ بکەم با بەیەکەوە بین یان ئەم گرفتەم هەیە با قسەو بۆ بکەم بەشکم تۆ قسەیەکی خێرم بۆ بکەی کە من دڵم باش بێتەوە ئێمە هەست بوو لوتبەرزیاکەین زۆر کات لە خۆمان ئەڵێین لەوانەیە من بە کەم بزانێ ئەو کەسەکە منە داوای چوای لێ بکەم بەڵام ئەمە کەمی نییە ئەمە گەورەییە کە تۆ بۆ کەسەی دانێ تا چەند ئێمە کۆمەڵێ بابەت هەیە بیکەینە شتێکی سادە لە ژیانمانە بۆی سوود بە خۆمان بگەینین واز لەو. چوارچێوەیە بێنین کە بۆ خۆمانمان دروست کردووە. بێینە دەرەوە. گرفتێکم هەیە بە مامۆستا مورتاحم لای ئەو باسی ئەکەم حەتمەن لەوانەیە ئەو ئەگەر هەر چارەسەری لا نەبێ لەوانەیە تۆزی دڵنەواییم باتەوە. ئەمانە چەند گرنگە لە ناو تاکەکانی خۆمانا جێبەجێی بکەین. خۆی ڕواندنی نەمامی ئەوەی کە ئێمە ببین بە کەسانێک کە شەرم نەکەین لەوەی کە دڵخۆشین بە کەسانێکی تر و داوای لێ بکەین لەگەڵیا چوونە دەرەوەیەک ئەنجام بدەین، داوای لێ بکەین کە لەگەڵیا دانیشتنێک ئەنجام بدەین بۆ ئەوەی خەم و ناڕەحەتی و پەشێویەکانی دڵمان بڕەوێتەوە. ئەمە زۆر زۆر گرنگە کە لە ژیانمانا هەبێت و دەستپێک بەوە دەست پێ بکا کە من بە تۆ مورتاحم حەز دەکەم لەگەڵ تا بم کێشەیەکم هەیە ناڕەحەتێکم هەیە پێم خۆش بووە لەگەڵ تۆیا باسی بکەم پێم خۆش بووە کە ئەم شتە لای تۆ باس کەم بۆی ئەو ناڕەحەتیەم نەمێنێ و هەموو ئەو کەسانەش کاک سەرکۆ کە خۆیان داوای چارەسەرەکەن لە توێژەرە دەروونییەکان لە ڕێنماییکارە نەفسییەکان کەسانێکی دەروون دروستن، بە پێچەوانەوە کەس ئەو کەسانی کە ڕائەکەن لە چارەسەر ئەو کەسانی کە ئەشتەوێ یارمەتیان بەی خۆیان نایان بەدەمەوە ئەو کەسانەن کە لە ڕووی دەروون دروستیەوە کەسانێکن کە تۆزێک لە دواوەن. بە پێچەوانەی ئەو کەسانی کە خۆیان داوای چارەسەرەکەن زۆر گرنگە ئێمە خۆم چ خۆمان چ کەسانی چواردۆرمان هەوڵ بەین لەو بابەتە بین کە بەڕێزت باسێکی کە خۆمان بە کەسێک مورتاحین کە خۆمان ناڕەحەتیەکمان هەیە داوای لێ بکەین کە یارمەتیمان بات داوای لێ بکەین کە هاوکارمان بێت لە چارەسەرکردنی ئەو کێشە و ناڕەحەتیانەی کە لانی کەم ئەو ڕۆژە تووشمان بووە لانی کەم ئەو ماوەیە هەمانە ئەو گرژیە لە دڵمان دەرکەین و ئەو ناڕەحەتیە لە دڵمان بێتە دەرەوە دڵخۆش بینەوە دووبارە زەردەخەنە بگەڕێتەوە سەر لێوەکانمان بۆیە ئەو کەسانە هەمیشە کەسانی دەروون دروستن کەسانێکن کە ئەبن بە تەشجیع ئەبن بە هۆکاری دڵخۆشی بۆ خۆشیان و بۆ کەسانی چواردەوریشیان. زۆر باشە جا ئەوەنەی کە تێبینیمان کردووە ئێستا ئەوەنەی کە کەسە بەتەمەنەکان ڕووخۆشترن و هەمیشە زەردەخەنە لەسەر دەموچاویانە ئەبینین بە گەنجەکان وانین گەنجەکان هەمیشە ئاڵێ دنیا وێران بووە بەسەریانە هەمیشە ئاڵێ تووشی کارێک بوون لەوەی کە هەرگیز تیایا دەرباز نابن جا ئەگەر شکستێک بێ لەوانەیە کە تەمەنێکی زۆر زۆر کەمیان هەبێ لەوانەیە ئەوەندە یانی ژیان مابێ لە بەردەمیانە کە بتوانن ئەو شکستە بە یەک دنیا سەرکەوتنی تر بگۆڕنەوانێ بەڵام بۆچی لەوەی کە ئەبینین کە گەنجەکانمان لە ئێستادا زۆر زۆر بێ هیوان هەمیشە یانی کەس کەسەی دەموچاویانەکەی سەیرەکەی ئەبینی کە ئاخۆ بێ لە چ بارودۆخێکی سەختا بن. خانم ئەمە کۆمەڵگاکە دەور ئەبینێت زائیدەن ئەو بارودۆخەی کە ئەو کۆمەڵگایی تیایە لەو کاتەیە ئەگەر ئێمە تەمەنی خۆمان بەراورد بکەین زۆر لە ناخۆشی و خۆشی هاتووە بە دوای یەکاوە بەتەمەنەکان لەم شتە تێگەیشتوون کە لە دوای هەموو ناخۆشیەک ئەگەری خۆشی زۆر زۆر زیاترە و ئەمەش لە دینیشا ئەوە هەر باس کراوە و گرنگی زۆری پێدراوە کە لە دوای هەموو ناڕەحەتیەکان خۆشی یەت بۆیە گەنجەکانمان ڕەنگە هێشتا نەگەیشتبێتینە ئەو ئاستەی کە بزانین کە ڕاستە ئێستا لە مەوقیفێکی ناخۆشین بەڵام ئەم مەوقیفە ناخۆشە تا سەر نییە و بەردەوام ئەمە نامێنێتەوە و بە دڵنیاییەوە لە دوای ئەوە مەوقیفەکە ئەگۆڕێ و خۆشی یەت بۆیە بە تەمەنەکانمان دایمە تەشجیعمان ئەکەن دایمەن هادیمان ئەکەن و دایمەن لەسەرخۆترن دایمەن بە سەبرترن لە ناو هەموو مەوقیف و کێشەکانە بۆیە شاعیر ئەڵێ هەرچەندە شەو تاریکە کەمێ سەبر کە سەحەر نزیکە هەرچەندە تۆ لە ناو ئەم ناڕەحەتی و ناخۆشی و بارگرژیای ئەگەر تۆزێک سەبرت هەبێت تۆزێک ئارام بیت تۆزێک لەسەرخۆ بیت و بزانیت کە ئەوەی کە دوای ئەم ناڕەحەتی و ناخۆشیە ڕووناکی یەت دوای ئەم ناڕەحەتی و ناخۆشیە خۆشیەک ڕوو تێ ئەکا دوای ئەم ناڕەحەتی و ناخۆشیە دەرگای خێر ئەکرێتەوە دەرگای ئەکرێتەوە بە ڕووتا کە ڕەنگە ئارەزوەکانی دڵی تۆ تێر بکات. دەستەکانت خۆش بێ مامۆستا ئێمە سوپاسی تۆ ئەکەین بە هیوای ئەوەی کە هەمیشە وەکو خۆمان ئەڵێین دەم بە خەندە بین بۆی کە بتوانین زیاتر لە ناو هاوڕێکانمانا لە ناو خێزانمانا لە ناو شوێنی کارمانا لە ناو کۆمەڵگایە بتوانین بە باشی لەگەڵ یەکترا هەڵکەین و ئەگەر وزەیەکیشم پێ بوو بەس بۆ خۆم نەبێ بتوانم بۆ تۆشی بەکار بێنم و تۆش بتوانی سوودی لێ ببینی دووبارە سوپاس بۆ سوپاس بۆ ئامادە سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ ئەم دەرفەتەش زۆر زۆر هیوادارم هەر لێو بە خەندە و ڕووخۆش بن. زۆر سوپاس لەگەڵ تۆیا.